گەر لۆ پێغەمبەری مەش بکرێ علیە السلام بەو نەوعە بێ شەرعی. هەر شتەکی نە کە شەرع دژی بی واتە بێ شەرعی بی ئەگەر نا هەر شتە کە مخالفەی شەرعی مە دژ نینە. مەسەلەی پێکەوە ژیانی هەموو قەومەکان و ئەوانە ئەوە لە ئیسلامەتی چشتی زۆر میم. وإن أحد من المشركين استجارك فأجره حتى يسمع كلام الله. تاریخ ئیسلام شاهدە حتی خوای گەورە نەهی نەکردێ کە چاکە لەگەر خەلکی تکە بکەن، لا ینهاکم اللە عن الذین لم یقاتلوکم فی الدین ولم یخرجوکم من دیارکم ان تبروهم وتقسطوا الیهم، خوا نەهیمان لێ ناکە بەڵکو چاکیان ئەکرد، بەڵام مەوزوعی ئەو حەفلە ئاهەنگە بەو نەوعەی گێڕان لە سەر ساری زاینی و عیسی پێغەمبەری علیە السلام بەو نەوعەی ئەگەر لۆ پێغەمبەری مەش بکرێ علیە السلام بەو نەوعە بێ شەرعیە، لۆی ئەمە کە شتێک مادەم شەرع لەگەدا نەبی یانی شتەکی گوناح و تاوانی تێدا بی کاردانەوەی خراپیشی لێ ڕوو ئەدەدە زۆر جار نابینی پیشان ئەدا و هەموو ژن زەلامە تێکەرە بن ئەو دەشتی خراپ لێ ڕوو ئەدا مەساریف ڕوو ئەدا تووشی نەخۆشی دەبن تووشی بەرا دەبن کەوابوو ئێمە وەکو مسلمانان هەشتە کە شەرع پێی شەرعی نەبی پێ ڕازی نەبی مەش پێ ڕازی نەبی.